بینەرانی ئازیزی کورسات و پرۆگرامی سێوی سەوز سڵاوتان لێبێ ئێوارەتان باش بێت بەو هیوایم کە تەندروستی هەموو لایەکتان زۆر زۆر باش بێت و هەینێکی خۆشتان بەڕێ کردبێت و لە ئێستەشا بینەری پرۆگرامی سێوی سەوز بن ئەم ئێوارەیە خاتوونێکی دەست ڕەنگین و یەکێک لەو خاسوونانەی کە بەوە ناسراوە کە شێفێکی زۆر دیار و جیاوازە و دەستیاویشی زۆر زۆر تایبەتە ئەمڕۆ خاتوو سروە محەممەد وەکو شێف لە پرۆگرامی سێوی سەوز میوانە و پێکەوە ئەچینە لای خاتوو سروە گیان سڵاوە لێبێ زۆر بەخێر بێی تەندروستی چۆنە هەموو باشین بەهارە هێناوە زانی بەهار پێویستە چوار وەرزە لە ماڵەکانمان وەنیە بەڵێ زۆر بەخێر بێ خاتوو سروە گیان زۆر خۆشحاڵ بووم ئەمڕۆ لەگەڵمانی جانە شتی جیاوازە بینم ئەمڕۆ لەسەر مێزەکە بەڵێ تۆڵەکە بینم تۆڵەکە بەس لە بەهارا هەیە ئەم تۆڵەکە سەوزە جوانە و لە کوێ بوو؟ ئێمە لەشیان ساغ بێ کۆمەڵێ ژنی زۆر جوانمان هەیە کە هەمیشە بە ڕەنجی شانی خۆیان خەریکن و بژێوی ژیانی خۆیان پیاکەن ئەو کۆمەڵە ژنە جوانانی کە لەسەر پردەکەن ئیتر تۆ ئەوەی کە پێی بڵێ کوردەواری هەموو کاتێ لای ئەوان بەڵێ بەڵێ لای ئەوان بەردەستە جا من ژمارەی هەمووشیانم لایە لە بروی چیم پێویستە بێ یا چیم بێ بۆم بەردەست دەبێ بۆم بەڵێ ئەمە تۆڵەکەیە ئێمە هەمومانەزانین کە تۆڵەکە زۆر بەسوودە و کاتی خۆی بە کوڵاوی و ئاوی تۆڵەکە و وەکو عیلاج بەکار هاتووە و بە سوورکردنەوە لەگەڵ بەس بە سوورکردنەوە بەڵێ بە سوورکردنەوە بەڵام وەکو عیلاج ئەلەکسەر بە کوڵاوی زۆر زۆر باشە و ئاوی تۆڵەکەکە لەگەڵ خۆیان ئێمە هەمومان یاپراخ حەزمان لێیەتی بەڵام من ئەم جارە تۆڵەکە تەقریبەن ئەگەر بڵێم بۆ سیانزە 14 ساڵە چێت تۆڵەکە بۆ یاپراخ زۆر بەکاری ئەهێنم. سڵق و گەڵامێ و هەیە ئێمە زۆر زۆر شایع و خەڵک زۆر ئەیخوات وەنیە بەڵێ بەس تۆڵەکە زۆر کەمتر و ئینجا ئەمڕۆ شێوازی تایبەتەکەی خۆتمان پێ بڵێ بەڵێ بۆ قوربانی وەک لێنان. وتمان بەڵێ تۆ یاپراخ سڵقمان هەیە تۆڵەکەمان هەیە کاردوومان هەیە ترشۆکەمان هەیە و کەلەرم هەیە و کەلەرم هەموو هەیە جۆرێک ڕاستە. هەیە لە شوێنێکیش بزات وازانم کەرکوک و هەولێر و ئەمانە زۆرێک حەزیان لێیە تەنیا بە باینجان و تەماتە و خەیار و ئەوەش دروستی ئەکەن بەڵام من وابزانم ئەگەر بڵێم نازانم لەوانەیە خەڵکی تریش هەبێت بەس من زۆر دەمێکە نزیکەی 14 ساڵە بێ وەکو وتم تۆڵەکە هەر بە شێوازی گەڵامێ و بەو شێوە ئەیپێچمەوە بەڵام کەرەسەکانی ئەم پێویستی بەوەیە سەرەتا برنجی کوردی ئەوێت یان برنجی خڕ بەڵام ئەبێ برنجەکە بەڵێ کەرسەکانی برنجەکە ئەیکێتە ئاو بۆی بخوسێ چکە ئەم کەمتر کوڵانی ئەوێت وەکو لە چاو و کوڵانی یاپراخ و گەڵامێ و ئەم شتانەی تر پێویستمان بە شویتە لەگەڵ تەڕە پیاز بەڵێ لەگەڵ خوێ و لەگەڵ ڕۆن و دووگ ئاوەکەش گەرمە و حازرە ڕۆن و دووگەکە لە پێشا ئەقرچێنین و دوایی کەرەسەکان وەکو پیازەکە تەڕە پیاز و لەگەڵ شویتەکە تێکەڵاویەکەی لەگەڵ لەگەڵ دووگەکە سوورت دەرمانێکی کردەوە نییە؟ بەڵێ سوورمان کردەوە و دوایی من پێم خۆشە لاسکی ئەوە تۆڵەکەکە تۆڵەکەکە و لەژێر لاسکەکە پارچە دووگی تەنکم داناوە تا ماوێکی ئەیاتێ هەر بەم شێوەی ستاندارد خۆت هەر ئاوا من لێ بەڵێ تا گۆشتی تێ ناکەم تۆڵەکە گۆشتی تێ ناکەم بەڵێ ئیتر وردە وردە دەستەکەین بە تێکەڵاوکردنی شتەکان و فەرموو سروەخان من پێچانەوەی دەستگێژ لە دەست کەم یارمەتی و بەم نا دەستەکانە خۆش بۆ پێچانەوەکە گەر حەزت کرد با منیش فێر ببم بۆ نا بۆ نا شتێکی خراپ نییە نییە ئەبێت فێر ببین دەست خۆش. ئینجا پێم خۆشە بزانم کە سروە خان چێشلێنان بێگومان یەکێکە لە با بڵێین حەز و خولیاکانی تۆ و زۆر خواردنی جیاوازیش دروستەکەی و زۆر خواردنی کوردەواریش گرنگی پێ ئەیت ئینجا ئەم حەز و خولیایە چەندێکە هەیە چۆن وای کرد کە هەرچی ئەو خواردنە خۆشە کوردەواریانە هەیە فێر ببیت و هەمووشی دووبارە بکەیتەوە؟ خۆی هەموو شتێک ینی لە ژیانە تۆ پێویستە هەموو شتەکان بزانیت بەڵام ئەو شتێک کە هیوایەتە و هەستەکەی ئەبێت بە بژێوی ژیانت و ئەبێ هەمووی لێ بزانی لەو لەو ئیشە من هەر لە مناڵیمەوە خولیام چێشت لێنان و دروستکردنی خواردنەکان بوو ئەگەر بڵێم لە بەردەرگا زۆر جاری ترم قسەیم کردووە کە چێشتە قولێم کردووە بڕوا بکە تەماتەم سوورە کردەوە کە زیرە و ترشم پێوە ئەکرد هەرچی بەویا هات وای تۆزێکی لێ خواردووی زۆر زۆر خۆشە ئێستا مامۆستایەکم وەختی خۆی کە مامۆستام بۆ ئەوەم دروست کردووە یەت بۆ شوێنەکەی خۆم بە بەیادی مناڵی لەگەڵ شفتە ئەوە خوارد. تەماتی سرۆکراو هەر خۆشە تەماتەی لەگەڵ شفتە سرۆکراو جۆ بە نییە؟ ترش و زیرەوە بەڵێ بە ترش و زیرەوە بەڵێ زانیاریکی نوێیەوە بەڵێ شیان. ئیتر خولیای چێشت لێنانیشم لەبەرئەوەی من هەر لە مناڵیمەوە لەگەڵ نەنکما گەورە بووم دایک و باوکم نەبووە ئەو چی دروست کردایە ئەبوایە منیش دروستم بکردایەتەوە و قاپ و مەنجەڵی خۆم بەجیا هەبوو و ئازادیشی کردبووم لەوەی کە حەزم لە چییە دروستی کەم هاوکارم چ شتێک ئەبوو. زۆر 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 تایبەتە لە لای خۆت کە حەزت لێیەتی دروستیەکەی خۆشە زۆری لێ خۆی چونکە ئەڵێن ئەوانەی کە خۆیان کابان خواردن دروست ئەکەن حەزیان لە خواردنی خۆیان نیە بە بۆنەکەی تێرەبین. بەڵێ من بە عامی خواردنەکان حەزم لێیەتی لە هەموو باشە. خواردنێک شتێک نییە بڵێم حەزی پێ ناکەم هەموو جۆری خواردنەکان لای من هەر خواردنە و تام و چێژێکی خۆی هەیە قۆزییە قەرەخەرمانە شفتەیە کوبەیە کفتەیە و یاپراخە ئەلەکسەر برنجی ڕوو بە هەنارم زۆر برنجی حەز ڕوو بە لێیە. هەنارە زۆر حەز لێیە. بەڵێ بە جا دەستی خۆت چۆن دەرەچێ؟ وەڵاهی ئیتر مەدحی خۆم مەدحی نەکەم خۆ خواردنم ناکەی. خۆشە. ئێستا کاتێک کە ئەم کەرەسانەی وەکو باسمان کرد سوور بۆتەوە باشە. زۆر خۆشە تۆ برنج لە لە لەناو ئەو ڕۆن و تەرتیباتە سووری کەیتەوانێ بۆ زۆر چاکە. یاپراخ. جا ئەمەوێ یەک بابەتیش بڵێم سروە خان ئەمڕۆ بەڵێ. تۆ هیچ جۆرە زەیت و ڕۆنێکت بەکار نەخێر. نەهێناوە کەواتە ئەم خواردنە خواردنێکی دڵنیام کە تەندروستە بەڵێ چونکە و من بۆ ئەو ئەلەک سەر دووگ کەسانەش زۆر کە بەکارەهێنم. ڕێجیمەکەن یان کیتۆکەن هەستەکەم خواردنێکی زۆر باش بێ وەنیە؟ بەڵێ بەڵێ من یەکێک لە ئیشەکانم لە خواردنا زۆر دووگ بەکارێنم هەتا لە شوێنەکەی خۆشم هێلکە ڕۆنی قاورمەم هەیە هەفتانە گۆشتێکی زۆر ناسک لەگەڵ دووگا تێکەڵاوی ئەەکەم کە تێکەڵاوم کرد بەڵێ هەڵی ئەگرم لە مەنجەڵێکی قوڕا ئەو کەسانەی کە بەیانیان یەن بۆ لای ئێمە داوای هێلکە ڕۆنی قاورمە ئەکەن ئێمە ئەو گۆشتەیە کە بە دووگەکە سوورم کردۆتەوانی هەر وەکو قەدیم هێلکە ڕۆنی قاورمە نەختێ لە گۆشت و دووگەکە ئەکەمە تاوەیەکەوانێ و دوو هێلکە بێ چەند هێلکە بێ بەسەر یایشکێن وی خەمە فڕنەکەوە ئیتر کە دەریەکەیت زۆر تام و چێژێکی تایبەتی هەیە. لەگەڵ خواردنی با بڵێین غەربیا بینت چۆنە؟ لەگەڵ غەربیا باشی؟ شتێکی لێ ئەزانم زۆر نا بەڵام خۆم حەزم لە خواردنە غەربیەکان نییە بەڕاستی دیارە هەر لەگەڵ خواردنی شەرقیا هەر لەگەڵ خواردنە کوردەواریەکان بەڵێ هەر لەگەڵ خواردنەکانی خۆمانە بێگومان زۆر کاتیش سەرۆ خاڵن ئەوانەی کە بەتایبەت بۆ نێنە کوردستان یەنە سلێمانی و ئەوانە بەعزێک خواردن هەیە کە ئەیخۆن ئیتر دوایی حەزی پێیەکەن جا خاستەن کە ئەڵێن برنج و فاسۆلیا وەنیە؟ هەر جۆرێک لە خواردنە کوردەواریەکان تۆ بە تام و چێژی خۆی بەڕاستی ینی من لێرەوە کە ئەم قسەیەکەم زۆر شوێن چووم فاسۆلیا یەک پارچە تامی زیرە و دا و دەرمانێکەیە لە لە هینی خۆی دەرەچێت بۆ نمونە خواردنی پەڵپینە سوپێکی سەرەکیە ینی شتێکی خۆشە بەڵێ تۆ پێویست ناکا بە دۆشاو دروستی کەیت یەعنی بۆ تەماتەی کوردی زۆرە با ئەوە سوودی لێ وەربگیرێت بەڵێ ڕاستە. با بە خاسی خۆی ئەوە بکرێت ئێمە هەر ئەم قاپەی خۆمان بەکارەهێنین ئینجا و با ئیستا پرسیاری ئەو دووگە بکەم بەڵێ. کە کردتە بنی مەنجەڵەکەوە سروەخانەوە سوور نەکردۆتەوە وەنیە؟ ئەوە سوور هەر ناکەمەوە پارچە بۆ دووکی بۆ ساخە. ئەوەی بەڵێ بە تەنکی کردوومانە بۆ ئەوەی بەش بەش بە شێنەیی خۆی لەگەڵ کوڵانەکەیا ئەو بەش یانی زۆر وردم نەکردووە بە تەنکی باشە. لەگەڵ یا سوورە بێتەوە و تامێکی تایبەتی خۆیە بێت. سروە خان بەخوا من حەزەکەم لەگەڵ تا بیپێچمەوە. جا بۆ نا جا حەزەکەی دەستکێش وەرە لە وەرە کوایە؟ دەستکێش ئەمەتە لای من دەستکێش لە هەیە کوایە؟ بۆی توزێک ئەمڕۆ بڵێین چێشتخانەکەمان هی تۆیە تۆ پێم بڵێ دەستکێشەکانمان لە کوایە؟ گەر باشە. یارمەتیم بەی بۆ ئەوەی کە هەر فێریش ببم بزانم تۆڵەکە چۆن ئەپێچرێتەوە. گەڵامێ و هینترە. وابزانم ئاسانترە وەنیە؟ گەڵامێ و توڵەکە وردەکاریە هەردووکی بەڵام ئەم زووتر ئەکوڵێ یعنی زۆر وەکو یاپراخەکانی تر پێویستی بە ئاوێکی زۆر نییە پێویستی بە کوڵانێکی زۆر نییە دواتر هەموو قیاسەکانمان بە تەواوەتی پێ بڵێن ئێستا بەدەم قسەکردنەوەڵا پێمان بڵێ سروەخان بزانین کە کوڵا ئاوەکەی چۆن بێ ئێمە ئێستا ئێمە ئێستا کە یاپراخەکەمان پێچایەوانێ باشە حتمما جا مەنجەڵەکە بێنینە لای هەردووکمانەوە. ئەمە ئیستا هێنینە خراپ نییە ئێرە. سروە خان. فێرمان کە بزانم تۆڵەکە چۆنە پێچرێتەوە. ئیتر ئەزانم شتێکی ئەمەشمان لەوە چێ پێویست قورس نییە. نەبێ وەنیە؟ ئەمەشمان پێویست نییە و خوێشمان ناوێت دوایی ئاوی گەرم جا ئەکەین دوایی بەم بەسەریا و بەم نانە کوردی و دۆیەوە بیخۆین. بە نانی کوردی و دۆ و تەڕە پیازەوە هیچی باشە. تر نا. ئەمە گەڵاکەیە هەر بەم باشە. جۆرە جا دایمە هەر عادەتەن کوردەواری وەنیە؟ ئا خۆشمان بە ڕاستە جدی منیش بە وای بە بە پێچمەوە. کەوچک ناتوانی هەر بەم جۆرە. هەر وەکو هەر گەڵامێوە وەکو سروە خان. گەڵامێوە بەڵێ. بەم باشە. جۆرە دەست پێ ئەکەیت بزانم چی و من لاسکی تر هەر کامێکیان بینەرانی ئەزیز هەڵوەشا ئەوە هی منە. نا نا وا نابێت ئیشڵا هەڵناوەشێ ئیتر دوای ئەمە زۆر خواردنێکی بەتامیشە بۆ ئەوەی تۆزێک خاوێکەی نەمێنێت من لیمۆدۆزی لە هیچ شتێک بەکار ناهێنم باشە. بەڵام ئاولیمۆ بۆ زۆرێک لەو خواردنانەی کە تۆزێک خاون باشە سروە ئێمە خان با خواردنمان پرسیاری هەیە بەڵێ. بابەتێکی گرنگ بکەم لە ئێستایا با بڵێین زۆر لە گەنجان ئەبینین دوو بەشە هەندێکیان حەزیان لە خواردنە کوردەوارییەکانە هەندێکیشیان حەزیان لە خواردنی فاست فود و خواردنە خێراکانە بەڵێ. زیاتر ئەوانەی کە ڕوو لە ئێوە ئەکەن گەنجن حەزیان بۆ خواردنانەیە بە خواردنی کوردەواری؟ تەسەور کە خەڵکێکی زۆر خویاوەتەوە خواردنی کوردەواری بەڵێ حەزی پێەکەن شفتە و کوبە و ئەمانە سە گەنجەکان زۆری حەز پێەکەن و دایمەش خەڵکی سلێمانی وا ناسراوین برنج و فاسۆلیا ئیتر لەگەڵ قۆزی و مریشک و ئەم شتانە تاموچی بەڵام غەربیش خۆشە خواردنێکی بەڕاستی خۆشە ڕاستە گۆڵێن کە. خراپ نییە بەس بەخوا خواردنە کوردەوارەکانی خۆمان سروە خان زۆر خۆشترە بەس ئەڵێن تۆزێ لێنانی قورسە وانیە؟ بەڵێ ئەو ئەو ئاسانترە تۆ لێنانی خواردنەکانی خۆمان پێچێت من ئەمە ئیستا ئەگەر بۆ نمونە فایتایە ستێکی هەر شتێکم دروست کردایە ئەوەنەی خواردنێکی خێرا نەئەویست ئەوە خواردنێکی ڕاستە. خێرا و سەریع بوو بەڵام لە ئیستەیا ئەمە هەر کاتی وەکو ئەوێت. سروە خان با پرسیاریش بکەم لەوەچێ بینەرانمان دوایی ئەم بەڵێ. پرسیارەیان هەبێ هەر وەکو با بڵێین هەر ئاسایی کە یاپراخی گەڵامێویش لێنین بۆ دانانی ئاوەکە کە بڵێن ها ئەچێت بەڵێ تا سەری ئەڵێن بەڵێ. ساڕێژ بێت هەر بەڵێ. بەو شێوەیە یان ئەم کەمترە چکەوتە زۆر ناسکترە و ئەبێ ئاوەکەی کەمتر بێ بۆ تۆڵەکەکە کوڵانەکە؟ زۆر ناسکە ئاوێکی کەمیەوێ بۆ نمونە دوایی سەیرێکیەکەین هەر ئەوەنە کە بزانین نەک ئاوەکە بچێتە سەری نابێ بکەوێتە سەری ئاوەکە بۆ ئەوەی هەڵنەوەشێت یان گەڵاکانی تۆزێک ناسکترە هەر لەش ساغ بێتر کابانێکی زۆر باشیت مشکیلە و نابێت نانا لەوە چێ پێشتر شتێکت زانی وڵی لە یاپراخی گەڵامەوە خراپ نی و سروەخان وتم لەوانەیە ئەم تۆزێک ئەها جیاوازتر بێ بەس هەستم کرد جا من وەکو باسم کرد دوای ئاولیمۆش ئەکەین بەسەریا. ئەویستم پرسیاری ئەوە بکەم چونکە تۆزێک لەوانەیە بڵێین خاوە وەنیە تامی؟ بەڵێ جا ئەگەر ئەمە زانیت گەڵاکە بچوک بوو یا شتێک دوانەکەن دایمە بەیەکەوە ئەتوانی دوو گەڵا ڕاستە بکەیت بەیەک. ئینجا پێمان بڵێ ئاوی لیمۆکە چۆن دائەنێی؟ ئاوی لیمۆکە تێکەڵاوی ئەو ئاواکەی هەر کە ئاوی ئەیکەین بە ئاسایی؟ سەر یاپراخەکەیا بەڵێ و خەڵکێکیش لەوانەیە حەزی لێ بێت پەراسووی بکاتە ناو ڕاستە. تێکەڵاوی بە پەراسوو لێی بنێ دەتوانێ پەراسۆکە بکاتە بنی یاپراخەکە لەبەرئەوەی لە پێشا ئەبێ بیکوڵێنی چونکە وەکو وتم ئەمە ئینجا با پرسیاری ئاوەکە کوڵاندنی بکەم زۆر ئاوەکە گەرم ناوێت. بێت یاخود سارد بێ؟ هەموو خواردنێک هەموو خواردنێک بە ڕەئی من پێویستە ئاوی گەرم بێت. ئاوی گەرم بەڵێ بێ ئاوی بۆچی گەرم سروە بێت. خان ئەمەیان؟ جارێ مریشک و گۆشت و هەر جۆرێک لە خواردنەکان بە ئاوی گەرم ئەو تام و چێژەی خۆی ناڕوا یان وەکو مریشک و ئەم گۆشت و ئەمانە بۆن ساردەیە بۆن ساردە ئەم ئاوە گەرمەش کە بۆ ئەم شتانە بەکاریێنی یەک زووتر خواردنەکە ئەکوڵێ و حازرە بێ و لەگەڵ ئەوە شا هەر سەحیترە بە یەکەوە تامێکی تامێکی تری ئەبێت بەڵێ لەوانەیە زۆر جار هەیە مە بڵێن ها تۆزێ پەلەشمانە لەوانەیە ئاوە گەرمەکە هەر چێژێکی یاتێ ئاوی گەرم چێژێک ئەیا بە بە خواردن. باشە ئەم ئەم خواردنە قەت بووە بەهاراتی بۆ زیا بکەی سروە من نا من وەکو خۆم هیچم تێ نەکردووە قەت یانی تەسەورەکەم تەجروبەی بە ئەوەشت نەکردووە نەخێر بە جیاوازتر چونکە تۆ دایمە پیاز لە هەموو خواردنێکا خۆشە بەڕاستی ئیتر ئەم پیازە لەگەڵ شویتەکە شویتەکە بۆ خۆی باشە تامێکی عامە لە یاپراخا ئیتر هیچ پێویست ناکات هیچ زۆر پێویست باشە ناکات ئینجا با پرسیاری بەڵێ خواردن بکەم لە دەسیاوی جیاوازدا هەمیشە بەو شێوازەی کە ڕاهاتووی یاخود بڵێم کە تامی کوردەواری خۆمانە خواردن دروستەکەی یان هەندێک جار هەیە دەسێک دەسیاوێکی خۆ جیاوازتر ئەڵێی با ئەمە تاقیکەمەوە بزانم چی دەرەچێت. خۆی جاری وا هەیە تۆ گۆڕانکاری لە لە دروستکردنی خواردنا شتێکی باشە تام و چێژ وەرگریت بەڵام من وەکو خۆم قبوڵی چۆن لێنرێت وا پێم خۆشە پڵاو چۆنە پڵاو چۆنە وا پێم خۆش چکە هەستەکەم ڕەسەنێتی خۆی ینی ونی نەکردووە بەڵام تۆ ناکرێ پڵاو هەستی کاتێک کە ڕۆنە قرچێنی زیرەیەک نەکەی بەسەریا تا ئەم بۆن و تام و چێژەی خۆی نەبێت ڕاستە بۆ نمونە هەموو چێشتەکانی تر زۆربەی وەکو وتم ئێمە هینمان هەیە پەڵپینە تۆ پەڵپینە ناکرێ بەس بە دۆشاوێک بیکەیت کە دۆشاوەکە. تامی پەڵپینە و شتەکە ئەگۆڕێ بەڕاستی بەڵام تۆ لە شوێنێکا کە تەماتەیەکت بۆیا لە ڕنە و سوورت کردەوە لەگەڵ پەڵپینەکەیا جیاوازی تامەکەی خۆشترێکە لەبەرەوە تۆ بەو کەرەسانەی کە خۆی تایبەتە بە خۆیەوە خواردن هەر بەو جۆرە خۆشە بەڕاستی. سروەخان تا چەند بۆ هەندێک بابەت یا هاڵێن فریاگوزاری سەرەتایی لە نێو ماڵەکانا زانیاریت هەیە بۆ نمونە جارویا دەسوتانێکە هەناسە وەستانێکە شتێکە چێتە چاوی کەسێکەوە چزانم مەها زۆر جار هەیە حاڵەتە کتوپڕەکانە منە زۆرن خۆ ئینسان لەو کاتە ینی هیچ شتێکی بیر نییە هیچ زانیارێک کە لەسەر خۆی هەیە بەڵێ من لە خێزانەکەی خۆم کچەکەم فریاگوزاری سەتایی لە زۆر شوێنەکانی تریش ئیشی تیا کردووە لە شوێنەکەی خۆشمان هەرچ کەسێک بێ بەو جۆرە ئاگاداریانەکەینەوە و حەریقی ئاگرکوژانەوە جۆری ئیشکردنیان بەڵێ و سەیدەلیە هەندێک دەرمانەکان هەموومان هەیە بەڵێ ئیتر فریاگوزاری سەتایی بەڕاستی زەڕورە و لە مەسلەی جلوبەرگیشیانە کڵاوی خوری و جۆرێک لە جلوبەرگەکانیان نابێت پێویستە ئەو شتانە بێت کە. ئەمڕۆ هەوڵێین کە لەگەڵ پزیشکێکی بەڕێزا کۆمەڵێک زانیاری لەو بارەیەوە هەم بۆ ئێمە بێت سوودی لێ وەرگرین هەم بۆ بینەرەکانیشمان جا ئێستا بەجێ تێڵم باشە بە ئیسراحەتی خۆت یاپراخەکە و کەی تەواو بوو من لە خزمەتانم ئێمەینەوە و داوەتی تۆین سروە خان گیان ئەچمە لای زۆر بەڕێز دکتۆرەکان محەمەد بەڕێزیان پزیشکی پایەبڵندی فریاکەوتن ئەگەر فەرموونە لای من سوپاسیانەکەم دکتۆر گیان فەرموو. زۆر بەخێر بێی سڵاو سڵاوت لێ زۆر بێ سپاس سەرچاو ڕێزی فەرموو. زۆر سپاس. زۆر بەخێر بێی دکتۆر زۆر سپاس سڵاوت لێ بێ مەمنون زۆر لەگەڵ سپاس. خواردنا بینت چۆنە؟ وەڵا باشم ئەمڕۆ خراپ نیم. شێوازێکی جیاواز تۆڵەکە ئەکرێت بە یاپراخ قەت خواردوتە؟ تۆڵەکە بە یاپراخ نەمخواردوە. نەوخواردوە ئەمڕۆ خواردنێکی جیاواز لای سروەخان تاقیەکەینەوە زۆر باش دووبارە بەخێر بێی زۆر دکتۆر گیان سپاس مەمنون. ئینجا حەزەکەم بزانم دەستپێک بۆ زانیاری وەرگرین بزانین ئایا فریاگوزارە سەرەتاییەکان پێویستە هەموو کەسێک زانیاریان لەبارەیەوە هەبێت یاخود نەخێر هەندێک لە ئەندامانی خێزانەکە پێویستە بەڵێ. زانیاریان لەسەری هەبێت بەسە؟ بەڵێ خۆی فریاگوزاریە سەرەتاییەکان ئەگەر پێناسەیەکی کورتی بکەین بریتیە لە کۆمەڵێک ڕێکاری پزیشکی سەرەتایی کە دەست بەجێ ئەنجامەدرێت بۆ کەسێک کە تووشی زەبرێک، زیانێک یاخود بەرکەوتنێکی دەرەکی یاخود هەر تێکچوونێکی باری تەندروستی بووە هەتاوەکو ئەو کەسە یاخود ئەو نەخۆشە ئەگەیەنرێتە نەخۆشخانە و خزمەتگوزاری تەندروستی بۆ ئەنجامەدرێ. فریاگوزاری سەرەتایی ئەگونجێت لەلایەن پزیشکەوە، لەلایەن ستافێکی پزیشکیەوە یاخود لەلایەن کەسێکەوە کە لە بواری پزیشکیا ئیش نەکات ئەنجام بدرێت بەڵام بە ڕێکارێکی ڕاست. هەدەف لە فریاگوزاری سەرەتایی سێ خاڵی گرنگە، واتە کەسێک کە فریاگوزاری سەرەتایی بۆ کەسێک ئەنجام ئەدات کە پێویستی پێیەتی، هەدەفەکە ئەوەیە سێ خاڵ بپێکێت، یەکەم پارێزگاری لە ژیانی کەسەکە بکات، دووهەم نەهێڵێت زیانی زیاتر بەر کەسەکە بکەوێت، پارێزگاری لە ژیانی کەسەکە بکات، نەهێڵێت زیانی زیاتر بەر کەسەکە بکەوێت و ژیانی بکەوێتە مەترسیەوە، سێهەم ڕێگە خۆشکەر بێ بۆ ئەوەی زوو بەرەو چاکبوونەوە بڕوات. ئەم سێ خاڵە گرنگە لە فریاگوزاری سەرەتاییە. باشە ئینجا بێگومان حاڵەتەکان با لە نێو ماڵەکانەوە دەست پێ بکەم لەبەرئەوەی ئێمە لەوانەیە بینەرێکی زۆر خێزان بن سەیری ئێمە بکەن حاڵەتەکان بێگومانم کە جیاوازیان هەیە زۆر جار هەیە ئیشەڵا هەموو لایە تەندروست باش بن و هیچ کەس پێویستی بە بەڵێ ئەم زانیاریانە گرنگن بەڵام هیچ کەسێک بەکاری نێنێ با بڵێین سووتان هەیە، بەرکەوتنی زەبر هەیە، هەندێک کات هەیە مناڵەکان لە نێو ماڵەکانە هەندێک وەکو دایکان و باوکان ڵێن کەتنی وا ئەکەن زۆر جار هەیە بە عەقڵی هیچ دایک و باوکێکا نایەت و ئەبینین کە مناڵەکە هەندێک بابەت بڵێن بە ئەنجام ئەگەیەنێت کە پێویستەکات دایکان و باوکان کۆمەڵێک زانیاریان لەو بارەیەوە هەبێت تاوەکو ئەگەنە نێو نەخۆشخانەکان ئینجا بۆ هەر یەک لە بابەتەکان پێم خۆشە بۆ حاڵەتی سووتاوی بۆ شکان بۆ هەندێک لەو بابەتانە کۆمەڵێک زانیاری بین بە دایکان و باوکان و بین بە خێزانەکان بۆی گەر حاڵەتێکی لەو شێوەیە بوو ئاگاداری بین تاوەکو ئەمبوڵانسەکە گاتە لامان. گرنگە خۆی پێشەوەی باسی حاڵەتەکان بکەین ئەوەی گرنگە و پێم خۆشە کە تیشک بخەمە سەری ئەوەیە کە پێویستە لە هەموو ماڵێکا نەک تەنها لە ماڵ لە هەموو ماڵێکا لە هەموو مارکێتێکا لە هەموو شوێنێکا ئۆفیسێکا بۆکسێکی تایبەتی هەبێت بە کە پێوترێت سندوقی فریاگوزاری سەرەتایی کە کۆمەڵێک ئامێری پزیشکی سادە لە خۆوەگرێت وەکو برین پێچێک پلاستەرێک گۆزێکی پاک هەندێک جار مەڵحەمێک و مەقەستێک بۆ بڕینی ئەو برین پێچە و کۆمەڵێک ئەدەواتی سەرەتاییە کە پێویستە لە هەموو شوێنێکا بوونی هەبێت و و هەفتانە یاخود بڵێین ئەتوانین ئەگەر هەفتانەش نەبێ مانگانە چێک بکرێتەوە ئەم شتانە بزانرێت ئەتوانرێت بەکار بهێنرێت. ئەم ئایتمانە بەردەستە بەردەوام لە کاتی بوونی هەر حاڵەتێکا کە بتوانرێت بەکار بهێنرێت ئەمە خاڵێکی گرنگە فریاگوزاری سەرەتایی. کۆمەڵێک حاڵەتی زۆر زۆر لە خۆگرێت ئێمە هەوڵین بە کورتی لە هەر بابەتێک و چەند نقطەیەکی گرنگ بخەینە ڕوو بۆ بینەران. یەکێک لەو حاڵەتانە حاڵەتی سووتانە تەبعەن سووتان یەکێکە لەو حاڵەتانەی کە ئێمە لە فریاکەوتنەکانە زۆر تووشمانە بێ زۆریش ئەیبینین کە منداڵێکە بۆ نە بە هەر هۆکارێک جاری وایە ڕشتنی ئاوێکی گەرما زستانە و زۆپاش هەیە زۆپا هەیە بەڵێ بەڵێ زۆر جەختم لێ کردەوە لەو بابەتە. زۆپا هەیە ئاوی گەرم هەیە شت هەیە کە ئەگونجێت نەک هەر مناڵ، گەورەش تووشی زەبرێک ببێت و بێتە هۆی ئەوەی کە تووشی سووتان بێت. چەند ڕێکارێکی سەرەتایی هەتاوەکو ئەو نەخۆشە ئەگەیەنرێتە نەخۆشخانە ئەتوانرێت ئەنجام بدرێت و چەند ڕێکاریکیش هەیە کە ڕەنگە باشترە نەکرێت وەکو مەسەلەن کۆمەڵێک کە پێوترێ traditional method یعنی کۆمەڵێک بیروڕای باوە لە کۆمەڵگەیە زۆر جار کەسەکان ئەڵێن ئەمە ڕەنگە سوودی هەبێت بۆ سووتان با یا من بۆ هەر هەندێک لەو بەڵێ. بابەتانە بڵێم، پەتاتە، مەعجونی دان، بەڵێ. تەماتە، ئاوی سەهۆڵاو، کۆمەڵێک لەم بابەتانە هەن ئەتڵێ هەتاوەکو ئەگەیەنرێتە شوێنێکی با بڵێین نەخۆشخانەیەک بەڵێ. شوێنێکی تایبەت ئەمانی بۆ بەکار بێنن. تەبعەن. با لێرە بوەستم بزانم ئەمانە دروستن؟ تەبعەن ڕێکخراوی تەندروستی جیهانی زۆر جەخت لەوانە ئەکاتەوە بۆ هەموو حاڵەتەکانی فریاگوزاری سەرەتایی زۆربەی جار لە ئەوەڵەوە جەخت لەسەر ئەوانە ئەکاتەوە کە ئەنجام نەدرێت ئەمانە بیروڕای هەڵەن ئەمە زۆر گرنگە کە خەڵک وشیار بێت لەو ڕۆوە کە ئەمانە کۆمەڵێک بیروڕای هەڵەن کە بکرێت ڕەنگە نەک سوود زیان بە کەسەکە ئەگەیەنێت ئەگەر زیانیش نەگەیەنێ هیچ سوودێکی نییە تۆ لە جیاتی ئەوە چەند شتێکی سەرەتایی سادە هەیە کە لە هەموو ماڵێکا بەردەستە توانی ئەنجامی بیت و هەتاکو لەلایەن پزیشکێکەوە بینرێت کاتێک بەشێکی جەستە بە هەر هۆکارێک تووشی سووتانە بێت ئیتر سووتانەکە بە هەر دەرەجەیەک بێت دەرەجە یەکە دووە سێ تەبعەن پۆلی نەکرێت لە دەرەجە یەک تا بەپێی قوڵیەکەی زیاکات خاڵی یەکەم و سەرەتا طبعا ئەو کەسێک کە فریاگوزاریەکە سەر ئەنجامەدات ئەبێ کەسێک بێت تووشی شڵەژان نەبێت خۆی کەسێک بێت توانای کۆنترۆڵکردنی خۆی هەبێت و توانای ئەوەشی هەبێت ئەو کەسی کە تووشی سووتاوێکە بووە هادئ کاتەوە تاوەکو ئەوش تووشی شڵەژان نەبێت سادەترین ڕێگە تەنها ئاوێکی بەلوعە ئاوی یعنی ئاوی سارد نا زۆر سارد یاخود سەهۆڵ تەنها ئاوێکی ڕۆشتووی بەلوعە ئەو بەشی سوتاویە بخرێتە بەر ئاوێکی بەلوعە ڕێکخراوی تەندروستی جیهانی جەخت لەوە کاتە بۆ ماوەی 20 دقە بۆ ماوەی 20 دقە ئەم بەشی سوتاویە لەبەر ئەو ئاوە بێت و ئاوی لەبەر بڕات یعنی ئەو ئاوە بەری بکەوێت ڕێژەی سوتانەکە هەر چەندێک بێت هەر شوێنێک بێت هەر چەندێک بێت بۆ ماوەی 20 خولەک ئەم بەشە سووتاویە ئاوی بەرکەوێت ئاوێکی ڕۆشتووی ئاوی بەلوعە ئاساییە بۆ ماوەی 20 خولەک یعنی ئەوە سادەترین ڕێگەیە و کە بێ هەموو کەسی ئەنجامی دات دانانی سەهۆڵ بە تەواوەتی هەڵەیە چونکە ئەو بەشی سووتاویە زیانەکەی زیاترە بێت ڕەنگە کۆمەڵێک خانەی تر بەهۆیەوە بەرەو لەناوچوون بچن و چاکبوونەوەش ڕێژەی چاکبوونەوەکەشی دوا ئەخات یا هەنێک جار بۆ نمونە ڕەنگە نیشانەیەک یا scar ێک کە پێ ئێمە پێڵین scar ێک دروست کات کە لا نەچێت بۆ نە ڕەنگە لە دەموچاوی بێ لە شوێنە بێت ئەم سەهۆڵە زیانی پێ ئەگەیەنێت باشترە تەنها ئاوێکی ڕۆشتوو بێت باشە ئەمە خاڵی یەکەم خاڵی دووەم ئەگەر لە دەستیا هەر خشڵێک یاخود هەر بابەتێکی جوانکاریە مستیلەیە بازنە هەر شتێکە ئەگەر بۆ نمونە لە دەستیا بێ لە هەر شوێنێک بێت لا ببرێت پێشوەختە ئەگەر توانرا لاببرێت باشترە بۆ ئەوەی کە لە دواییە زەحمەت نەبێت لابردنەکەی قورس نەبێت بۆ نە ئاوسانێک دروست بێت یاخود ناڕەحەتیەک دروست بێت بۆی کە نەتوانێت چۆن ئەو ئامێرە لێ بکاتەوە بۆیە پێشوەختە ئەوە لێ بکرێتەوە پاش ئەوەی کە بۆ ماوەی 20 خولەک ئەو بریناریە ئەو بەشە لەبەر ئاو بوو دوای ئەوە داپۆشینی طبعا داپۆشینی بە گۆزێکی پاک وتمان هەتا ئەگەیەنرێتە نەخۆشخانە ئەگەر بەڵێ ئەگەر هاتوو بۆ نمونە ئەو گۆزەش بەردەست نەبوو لە ماڵەوە بۆ نە ترا ئێمە نیمانە ئێستا جەخت لەسەر شتێک تری شەکرێتەوە پلاستیکی شەفاف هەیە بۆ خواردەمەنی کە شەفافە و عیناوەی ئەبینیت داپۆشرێ پێی بەو بەوەش ئەگەر پاک بێت ئەتوانی بیپێچی ئەو شوێنی سوتاویە بەو پلاستیکێکی پێ پلاستیکێک هەیە بۆ داپۆشینی خواردن بەکاریەت شەفافە وەکو چۆنەڵێ هەر لایلۆنێک وایە بۆی قایم کرێت بە ئامێرێکی و لێکرێتەوە ئەتوانرێت بخرێتە سەر شوێنی سوتاویەکە و بپێچرێ هەتاوەکو ئەگەیەنرێتە نەخۆشخانە و ئەبینرێت ئەمانە کۆمەڵێک ڕێکاری زانستی دروستن کە ئەنجام بدرێت سادەشن یانی هەمووی بەردەستە بڕوا ناکەم هیچ ماڵێکە بێ بەلوعەیەکی ئاوی نەبێت کە بتوانێت برینەکە بخاتە بەردەم یاخود سوتاوێکە بخاتە بەردەم بەڵێ بەڵێ کەپسە بێت و ئەتوانرێت ئەگەر بڵین گۆزێکی پاک بەردەست نەبوو ئەگەر بۆکسێک هەبێت گۆزێکی پاک ئەتوانی گۆزەکە ئەگەر ئەوە نەبوو ئەتوانی ئەوەی بۆ دابرێ هەتاکو ئەگەیەنرێت ئەو ڕێکارانشی کە باست کرد بە ڕێزت لە سەرەتا بۆ نمونە دانانی سەهۆڵ. یاخود هەنێ جار دانانی مەعجونی دان ئەوەشمان بیستووە دایانێن پەتاتە دانێن ئەمانە هەمووی هەڵەن هیچ سوودێکی نییە هەندێک جار زیانیشی هەیە و باشترە خەڵک وشیار بێ کەوانە ئەنجام نەدا. زۆر باش ئەمە زانیاری بۆ بینەرەکانمان لەبارەی سوتاویەوە ئیشەڵا هەموو لایەکتان بەدوور بن لەو بابەتە ئینجا بێینە سەر بەرکەوتنی زەبرێک کەسێک زەبرێک بەر سەری ئەکەوێت یاخود بەر یەکێک لە ئەندامەکانی تری لەشی بێت قۆڵی بێت قاچی بێت و بەتایبەتیش ئەگەر باس لە سەر بکەین دکتۆر ئەگەر کەسەکە بورایەوە یاخود نەبورایەوە لەم حاڵەتانەیا ئێمە پێویست دەکات چۆن فریاگوزاری سەرەتایی بۆ بکەین ئەگەر کەسێک زەبرێکی زۆر قورس بەر سەری کەوت یاخود کەوتە خوارەوە زۆر جار ئێستا کاتی بڵێن ماڵ پاکردنەوە و فەرش داخستن و ئەم بابەتانەش زۆر جارێ بیستین کە خەڵک لەسەر پەیژەیەکە کەوێتە خوارەوە یاخود پاکردنەوەی دیوار و ئەو بابەتانە ئەم حاڵەتانە زۆرن و هەندێک جاریش هەیە کەسەکە ینی ئەبورێتەوە ئەمانە چۆن مامەڵەی لەگەڵا بکرێت لە ماڵەوە تاوەکو گەیەنرێتە نەخۆشخانە؟ خۆی بەرکەوتنەکان کۆمەڵێک کێشە دروست دەکات زەبری دەرەکی یاخود کەوتنە خوارەوە بێت یاخود ڕاستەوخۆ زەبرێک بەر ئەندامێکی جەستە بکەوێت یەکێک لەوانە کەوتنە خوارەوەیە تەبعەن ئەوەی گرنگە ئەو کەسێک کە ئەیەوێت فریاگوزاریەکە ئەنجام بات ئەبێ بزانێ ئەو شوێنە تا چەند سەلامەتە کە تۆ بۆی ئەڕۆی ڕەنگە بۆ نمونە شوێنێک بێت کەوتبێتە خوارەوە بەهۆی ڕوخانی شتێکەوە تۆ بڕۆیت بۆ ڕزگارکردنی کەسەکە ڕەنگە ببێتە هۆی زیانگەیاندن بە تۆش ئەو کاتە لە جیاتی قوربانیەکەی بە دوو قوربانی ئەبێت دڵنیابی لەوەی کە ئەو شوێنی کە تۆ بۆی ئەڕۆی بۆی یارمەتی کەسەکە بکەی کەسەکە بیت شوێنەکە سەلامەت بێت ئەوە گرنگترین شتە لە پاشانە کەوتنە خوارەوەی زەبری سەر یانی کەوتنە خوارەوە کە بێتە هۆی زەبرێک لە سەرا ڕووبات گرنگترین شت ئەوەیە کە تۆ ئاگات لە ڕێڕەوی هەناسەی بێت ڕێڕەوی هەناسەی کەسەکە طبعاان ئەم خاڵانی کە باسی ئەەکەم خۆی باشترە بە شێوەیەکی پراکتیس لەسەر بۆ نمونە کەسێک یاخود لەسەر دۆڵێکی دەستکرد ئەنجام بدرێ بۆی کەس بۆ نمونە بۆی خەڵکەکان بیبینن ئەگەر بتوانن لە ماڵەوە ئەنجامی بن ئەوە شتێکی باشە بێت چونکە یەکێک لە ڕێکارەکان ئەوەیە کە تۆ ئاگات کردنەوەی ڕێڕەوی هەناسەی نەخۆشەکەیە کەمجار بزانین نەخۆشەکە هۆش باری هۆشداری چۆنە لێی ئەپرسی بۆ نمونە هۆشی هەیە هۆشی نییە قسەیەکی لەگەڵەکەی بۆ نمونە گەر کەسەکە جوابت باتەوە ئاسایی کەواتە ڕێڕەوی هەناسەی باشە ڕێڕەوی هەناسەی هەوای بە ئاسانی یەت و ئەڕوا پاشانە شێوازی هەناسەدانی لە پاشانە سوڕی خوێنی کە ئەمانە هەمووی بە چەند ڕێکارێکی پزیشکی ئەکرێت لەگەڵ پشکنینی ڕێڕەوی هەناسەیە، گرنگترین شت لە کەوتنەخوارە و زەبری سەرا ئەوەیە کە تۆ نەهێڵی کەسەکە ملی بجوڵێنێت، چونکە بۆ؟ کاتێک کەسێک ئەکەوێتە خوارەوە ئەگەری هەیە زەبر بەر ملی کەوتبێت، لە ملیشا چی هەیە؟ فەقەرات هەیە، بڕبڕەکانی پشت هەیە و لەناو بڕبڕەکانا دڕکەپەتکمان هەیە ئێمە ئەگەر هاتوو هەر زەبرێک هەر زیانێک بەر ئەو دڕکەپەتکە بکەوێت و ئێمەش لە کاتی تەعامول کردن و لە کاتی یارمەتیدانی نەخۆشەکەیا ملی کەسەکە بە ئاسایی بجوڵێنین بەملاو بەولایا ئەو زیانی دڕکەپەتکە زیا ئەکات وای لێت کەسەکە ڕەنگە بۆ هەتا هەتایە تووشی شەلەل بێت بۆ نمونە گرفت پەلەکانی دروستە بێت ناتوانێت پەلەکانی بجوڵێنە گرفت بۆ هەناسەی دروستە بێ زۆرجار وای لێ سنتەری هەناسی کە ڕەبتە بە مێشکەوە بوەستێت کەواتە ئێمە زیانێکی زۆرمان بە نەخۆشەکە گەیاند کەواتە گرنگترین شت دانانی کۆلەرێکە ئەگەر بەردەست بێت لە ماڵەکان حتمما کۆلەر شتێکە بۆ مل دانرێت تەوقێکە لە دەوری ملیا کە ملی نەجوڵێ بە هیچ شێوەیەک دوای کە پشکنینی ڕێڕەوی هەناسەت کرد لە هەمان کاتا ئەو تەوقەش بۆ ملی دابنرێت بە زووترین کاتیش پەیوەندی بکرێت بە ئەمبولانسەوە تاکو نەخۆشەکە بە ڕێکارێکی ڕاست چونکە شتێک هەیە زۆر گرنگە زۆر جار نەخۆشمان بۆیەت بۆ فریاکەوتنەکان کە تووشی کەوتنە خوارە و زەبرێک بووە تەنها بە شێوەیەکی زۆر نازانستی ئەگاتە لامان بەداخەوە مەسەلەن دوو کەس یەکی پەلێکی ئەگرێت یەکێک سەری ئەگرێت ئەمە بەردەوام ملی لە جوڵەیا بێت ڕەنگە ئەگەر زیانەکە کەمیش بێت بە دڕکەپەتکی بەهۆی ئەو جوڵانەوە زیانەکە زیاتر بکا و ئیشەکەی ئێمە قورستر بێت و و نەخۆشەکەش بۆ هەتا هەتایە بناڵێنێ بەهۆی ئەو حاڵەتەوە کە باسمان کرد. زۆر باشە بەو هیوایەم کە لەم بەشەیا کۆمەڵێک زانیاریمان لە بارەی دوو بابەتی گرنگەوە یابێت بە بینەرەکانمان بابەتێکی تر کە زۆر زۆر گرنگە ئەویش کە ئەڵێن خواردن لە قوڕگی کەسەکە پەڕیوە زۆر ئەم گرنگە. بابەتە زۆر زۆر ڕوو ئەیات و بەڵێ. ئێستا خواردنەکەی سروەخانیش خەریکە بەرەو کۆتایی ئەڕوات و ئێمە دواتر داوەتی سروەخانین ڕاستە. ئێستا پێکەوە لەگەڵ بینەرانمانا وچانێک وەرەگرین و دواتر لەو بەشەی تر بەردەوام بین زۆر باش. فەرموون. ئازیزان ئێمە دووبارە سڵاوتان لەبێ لەگەڵ دکتۆرەکان هاتوین بۆ لای سروەخان بزانین خواردنەکەی بەکوێ گەیشتووە سڵاوتان لەبێ دووبارە سڵاو سروەخان گیان ئەزیزی ماندوو نەبی خواردنەکەمان گەیشت بەکوێ قوربانیم ئیتر خواردنەکەمان وا لەسەر ئاگرێکی شێنەییە و بۆ خۆی باشە دەمەکێشێت ئەوەنەی نەماوە ئەوەنەی نەماوە ئەوەنەی نەماوە. نە من نە دکتۆرەکان تاوەکو ئێستا یاپراخی تۆڵەک تۆڵەکەمان نەخواردووە نیە ئەمڕۆ بۆ یەکەم جار تاقیەکەین جا زۆر جار دکتۆر ئەڵێن ئەو خواردنە یەکەم جار ئەها بە شێوازە تامێکەی تر ئەوە هەر بەو شێوازە حەزەکەی بیخۆی وە نیە بزانین ئەمڕۆ چۆنە بێ بێگومان سروەخانیش کۆڵن دەسیاوێکی زۆر تایبەتی هەیە سروەخان ئەمڕۆ لەگەڵ دکتۆرەکان باسمان لە هەندێک لەو فریاگوزارە سەرەتایانە کرد کە ئێمە پێویستە زانیاریمان لەبارەیانەوە هەبێت بە تایبەتیش بۆ حاڵەتە کتوپڕانەی کە ڕووئەیەن ئینجا پێمان بڵێ تۆ وەکو خاوەنی ڕێستۆرانتێک تا چەند هەندێک لەو بابەتانەی هەیە بە تایبەتیش پێش ناوبڕەکە باسم لەوە کرد لەگەڵ دکتۆرە هەندێک کەس هەیە ئەڵێن خواردن لە قوڕگی پەڕی یاخود بە تایبەتیش بۆ مناڵ بەم حاڵەتانە لە نێو ڕێستۆرانت لە نێو خواردنگەکانە ڕۆیە؟ تا ئیستا شکور ئەوە ڕووی نەیاوە بەڵام لە حاڵەتی وایە لە شوێنی تر تەبعەن ئەوەم بینیوە و لەوانەیە دکتۆر ئەوە زیاتر شارەزایی هەبێت تۆ بە جۆرێک ئەبێ وابزانم دەستێکت لەسەر پشتی دانیت و چەند جارێک ئەکێشی بە پشتیا بەو جۆرە خۆشە کۆمەڵێک زانیاریمان لەو بارەیەوە باتی بە تایبەتیش بۆ دایکان و باوکان کە لەگەڵ مناڵەکانیان زۆر جار ئەچنە دەرەوە لەوانەیە حاڵەتەکە بۆ ئەوان ئەگەر لە ڕێستۆرانت یاخود لە شوێنێکی گشتیە ئەو حاڵەتە ڕووبا لەوانەیە سترێسیەکە زیاتر بێت و گرفتەکەش زیاتر بێت. تەبعەن خنکان یاخود گیرانی هەر تەنێکی نامۆ لە بۆری هەوایە بە تایبەتی لە مناڵانا یەکێکە لەو حاڵەتانەی کە ئێمە زۆر تووشی ئەبین لە فریاکەوتنەکانا ئەیبینین ئەو حاڵەتانە تەبعەن گرنگە کە دایک و باوک زانیاریی سەرەتایی لەسەر ئەوە هەبێت کە چۆن تەعامول لەگەڵ ئەو حاڵەتەیا بکا کاتێک تەنێکی نامۆ ترە و تەنە نامۆیە شەرت نییە هەر خواردن بێ ڕەنگە مناڵ بە تایبەتی مناڵی خوار چوار ساڵ هەنێ جار چوار ساڵیش تەنێکی نامۆ بینی خاتە دەمی وابزانێ خواردنە وازانێ شتێکە ئەبێتە هۆی گیرانی بۆری هەوا و دایک و باوک حاڵەتێکی زۆر شپرزەبوون یان تیا ڕوەیات و توانین بڵێین ناحەقیشیان نییە چونکە شتێکی ناخۆشە هەڵبەت گرنگترین شت بۆ ئەو حاڵەتە کە چۆن تەعامولی لەگەڵا بکەین ئەوەیە گرنگترین شت بۆ نمونە کەسێک کە تووشی ئەو حاڵەتە بێت ئێمە شتێکمان هەیە کۆکە طبعا کۆکە میکانیزمێکی پارێزەرە وات لەیەکە هەر تەنێکی نامۆ لە ڕێڕەوی هەناسەیا بێت وات لەیەکە لە ڕێ ئەو کۆکەیەوە بێتە دەرەوە کەواتە توانین بڵێین شتێکی پارێزەرە ئەتوانێت ئەو کەسە ئیسفادەی لێ بکات بە تایبەتی لە حاڵەتی خنکانە ئەگەر هاتوو ئەو کەسەی تووشی ئەم حاڵەتە بووە بکۆکێت یعنی کۆکەیەکی ئاسایی هەبێت وەکو چۆن کەسێک تووشی پەتایەکە بێ کەسێک بە ئاساییە کۆکێت هیچ ناکەیت تەنها هانی ئەی کە بکۆکێت تەنها وای لێ ئەکەی کە زیاتر بکۆکێت مناڵە هەر کەسێکە تەنها چاودێریەکەی بۆ نمونە چاوەڕێیەکەی ئەم کۆکەی بەردەوام بێت چونکە لە ڕێی ئەم کۆکەیەوە بزەبت کە توانای کۆکەی هەبوو یعنی مشتێکی باشە یعنی ئەم ئەم تەنە نامۆیە ئەگەر چووبێتە ناو بۆری هەواشەوە بە تەواوەتی نەیگرتووە کەسەکە توانای کۆکەی هەیە چونکە ئەم کۆکەیە وتمان چی ئەکات تەنەکە لە ڕێڕەوی هەناسە ئەهێنێتە دەرەوە بۆیە تەنها چاودێری ئەکەیت کە کۆکێ هەر کاتێک ئەم کۆکەیە گۆڕا بۆ کۆکەیەکی نائاسایی واتە کەسەکە ئەیەوێ بکۆکێ مەحاولە ئەکا بەڵام ناتوانێت بکۆکێ یاخود هەستەکەی هەناسەی تونگ بووە یا هەستەکەی ڕەنگی بەرەو شین بوونەوە ئەڕوات دەنگ کۆکەکەی دەنگی نییە تەنها مەحاولەیە لەم حاڵەتەیە پێویست بە چەند شتێک ئەکات کە بۆ مناڵەکەی بکەیت ئەگەر هاتوو مناڵەکە بچووک بێت مەسەلەن مناڵەکە حەجمی بچووکە ساڵێکە دوو ساڵە حەجمی بچووکە ئەتوانێت مناڵەکە بخەیتە سەر دەستت بەم شێوەیە دەستت وا لێکەیت مناڵەکە بەدەمە سەری بۆ خوارەوە لەسەر دەستت دانێی پشتی مناڵەکە بەم ئیتیجاهە پێنج جار ئاوا نا بەڕێکی بەو شێوەیە دوو سێ بۆ ناوەڕاستی پشتی ناوەڕاستی دەفە دەفە کەمێک خوار دەفە بەم ئیتیجاهە نەک ئاوا بە ڕێکی، بەم شێوەیە پێنج جار ئەکێشیت بە پشتی مناڵەکەیا، یەک، دوو، سێ، چوار، پێنج، لە پاشاندا مناڵەکە هەڵئەگێڕیتەوە بۆ سەر دەستت بەم شێوەیە، ئەگەر مناڵەکە توانای ئەوەت هەبێ کۆنترۆڵی بکەی یاخود کەسێک هەبێ بتوانێ یارمەتیت با، بەم شێوەیە مناڵەکە ئەگریت بە دوو پەنجە بۆ سەر سنگی، تەنها شێلانێ لە سنگیا ئەکەیت، یەک، دوو، سێ، چوار، پێنج، ئەمیش پێنج ئا جار. شێلانن بەم شێوەیە، مەسەلەن ئاوا دایەنێی، یەک، دوو، سێ، پەنجە هەر دوو چوار، پەنجە پێنج، بە توندی بە دوو ئەخەیتە پەنجە بۆ سەر. سەر سنگی، ئەگەر مناڵەکە وتمان بەدیەکی بچووکی هەبێت یاخود خوار دوو ساڵ بێ بە تایبەتی ئەتوانی بەو شێوەیە ئەم ئەم کردارە دووبارە ئەکەیتەوە پێنج جارەکەت تەواو کرد هەستەکەی مناڵەکە هەر وەک خۆیەتی هەر توانای کۆکەی نییە ئەم کردارە دووبارە ئەکەیتەوە جارێکی تر ئەیخەیتەوە سەر دەستت بە بە پشتە ئا سەری بۆ خوارەوە پێنج بە پشتیا پێنجەکە تەواو بوو یەکسەر هەڵیگێڕیتەوە بۆ سەر پشت و پێنج جار شێلان نەکەی لە سنگیا ئەمە دووبارە ئەکەیتەوە هەتاوەکو ئەو کاتەی مناڵەکە. ئەو کاتە ئەنجا کۆکەی بۆ دروست دەبێت کە کۆکەی بۆ دروست بوو مانای وایە ئەم تەنە هاتۆتە سەرەوە یا جوڵاوە یا ڕێڕەوی هەناسەی کردۆتەوە مناڵەکە توانای ئەوەی هەیە بکۆکێت کەواتە یانی کارەکە و بە سەرکەوتووی ئەنجام ماوە هەندێک جار یایەتە دەرەوە و هەندێک جاریش مناڵەکە هەر لە حاڵەتێکی نامۆیا ئەمێنێتەوە کە ناتوانێت هەناسەی باش با بۆیە لە هەموو حاڵەتەکانە ئەگەر ئەمەشت بۆ کرد باشترە بگەیەنرێتە نەخۆشخانە و پشکنینی بۆ بکرێت لەلایەن پزیشکی فریاکەوتن یا پزیشکێک کە لە فریاکەوتنەکان بێت. ئەگەر مناڵەکە لە دوو ساڵ گەورەتر بێت ئەگەر هاتوو مناڵەکە گەورەتر بوو یاخود بڵێین لە گەورەیە لە مناڵەکە یعنی توانای ئەوەت نەبوو تۆ مناڵەکە بخەیتە سەر دەستت بەو شێوەیە ئەو جارە ئەم جارە حاڵەتێکی ترێتە پێشەوە نەخۆشەکە لە وەستانا ئەبێت تۆ ئەچیتە پشتی نەخۆشەکەوە بەم شێوەیە هەر عەینەن شت لە ناوەڕاستی دەفەی ئەکێشی بە پشتیە پێنج جار بەم ئیتیجاهە وەک چۆن بۆ مناڵ کردمان لە پاشاندا چی بۆ ئەکەی بۆ کەسەکە لە دواوە هەردوو دەست مەسەلەن دەست ئەکەی بە چۆن مشتێک دروست دەکەیت بە دەسەکەی تریش ئەیگریت ئەم دوو دەست دەست ئەبەیتە بەشی پێشەوەی نەخۆشەکە بۆ خوار قەفەزەی سنگ بۆ خوار قەفەزەی سنگ لە ئاستی لێرە ماسولکەیەکمان هەیە پێوتێ ناوپەنچک لە ئاستی ناوپەنچکە دەستت بەم شێوەیە لە ئاستی ناوپەنچکە دانیت و لە دواوە بەم شێوە بەم ئیتیجاهە یعنی ئیتیجاهەکە بۆ سەرەوە بێت یەک دوو یعنی بە تومی سێ چوار پێنج ئەمیش عینەن شت پێنج دوایەوە یەکسەر پێنج چی دووباراکەیتەوە پیاکێشانەکە کێشان بەس ئەمەوێ ئەوە ئەوە بڵێم ئەو پیاکێشانەی کە ئێمە زۆر جار هەیە کەسێک گەر خواردنێک لە قوڕگی بپەڕێت ئەڵێن کێشە بە پشتیا ئێمە زۆر جار هەیە ڕێکەکێشین کەواتە پیاکێشانەکەی ئێمە ڕێگایەکی هەڵەیە هەڵەیە کەواتە بۆ بەشی سەرەوە ئەبێت وەنیە لە پشتی شەو لە سنگی شەو لە بینی دەفەوە بۆ پشتەوە ئەمە دووبارە ئەم کردارە دووبارە ئەکەیتەوە هەتا کەسەکە توانای کۆکەی بۆ گەڕێتەوە هەر کاتێک مناڵ بێت یاخود گەورە بێت توانای کۆکەی بۆ گەڕایەوە تەنها چاودێری ئەکەیت و تەواو. زۆر باشە کەوایە سروە خان هەم وەکو شێفێک و وەکو خاوەن رێستۆرانتێک سوودی لەو زانیاریانە وەرگرت ئێمەش وەکو کەسێک کە ئەچینە دەرەوە بۆ نان خواردن بێگومان مناڵیشمان لەگەڵ بێت ئەوە هەر ئیترە بێ کۆمەڵێک زانیاری هەیە کە ئاگادار بین فەرموو سروە خان. بەتەئکید و بێجگە لەوەش دکتۆر وابزانم ئەو سەرو خواری مناڵە خراپە یانی وا هەیە. ڕێگەیەکی زانستی نییە ڕاستە ئەوەش زۆر کراوە ڕێگەیەکی زانستی نییە و ئەو شێوازی کە بۆ ئێمە دانراوە کە ئەبێت کاری لەسەر کەین لە حاڵەتێکی وایە بەم شێوازە بوو کە باسمان کرد ڕاستە ئەوە تەتبیق ئەکرێ یا زۆر جار پەنجە ئەکەن بە دەمی مناڵەکەیا. ئەوەش ئەوەش غەڵەتە لە حاڵەتێکا بۆ نمونە تۆ مناڵەکەت توانیت دەمی بکەیتەوە شتەکەت بینی یانی زۆر زۆر لە ناوە نەبوو ئەتوانی دەری کەیت بەڵام ئەگەر هەستت کرد زۆر لە ناوەیە ئەوە هەندێک جار ئەبێت ئێمە لە ڕێی کۆمەڵێک ئامێری تایبەتیەوە بتوانین ئەو تەنە نامۆیە دەرکەین بۆیە تۆ تەنها ئەو ڕێکارانە ئەنجامەی هەتا کەسەکە توانای کۆکەیە بێت. بەڵێ بەڵێ و زۆر جارە مناڵ هەیە لە حاڵەتی کەوتنیشا و گەورەش زمانی ئەچێتەوە دوا و ئەوانەش هەر هەمووی. بەڵێ ئەوەش هەڵگەڕانەوەی زمانیش بابەتێکی گرنگە ئەچێتە قاڵبی حاڵەتێکی ترەوە کە زۆرجار بەهۆی بەر لەوە زەبرێکەوە ببورە بێت دکتۆر بەهۆی. گیان سروە خان گەر خواردنەکە تێکی بۆی وردە وردە سارد بێتەوە دوای لەگەڵ واکەی دکتۆرا بەسەرچاو. تامی کەین فەرموو دکتۆر گیان. هەڵگەڕانەوەی زمانیش ئەوەیش بابەتێکی گرنگە کە زۆر ڕاستە. جار یاریزانەکان یاخود هەر کەسێک بەهۆی ڕاستە. زەبرێکی دەرەکیەوە کە ئەبێتە هۆی شلبوونەوەی ماسولکەکانی زمان ئەم شلبوونەوەی کە لەناو خەڵکا بە قوتدانی زمان ناسراوە ئەڵێ زمانی قوتداوە بەڵام خۆی ئەمە قوتدان نییە ئەمە شلبوونەوەی ماسولکەکانە کە کەسەکە ناتوانێت کۆنترۆڵی جوڵەی ماسولکەکان بکات، ئەچێتە ڕێڕەوی هەوا، بەردەمی ڕێڕەوی هەناسە ئەگرێت و ئەبێتە هۆی ئەوەی کە کەسەکە هۆش لەدەست بات و ڕێڕەوی هەناسەی بچێتە مەترسییەوە، تەبعەن لەم حاڵەتەشا بە کردنەوەی ڕێڕەوی هەناسە بە جوڵەیەک بە جوڵەیەکی تایبەتی کە ئێستا پێویستە لەسەر دۆڵێک شتێک ئەنجام بدرێت ئەتوانی ڕێڕەوی هەناسەی بکەیتەوە و ژیانی کەسەکە ڕزگار بکەیت. ئینجا بۆ حاڵەتی خوێنبەربوون دکتۆر ئەو حاڵەتە چۆن مامەڵەی لەگەڵا بکەین چونکە لەوانەیە هەریەک لە ئێمە کەسێکی نزیکمان زۆر جار هەیە زەبری بەرئەکەوێت هەندێک جار هەیە لە سەریا وەکۆڵێن سەری ئەشکێ هەندێک جار هەیە لە نێو لەپەکان و قاچ و ئەو بابەتانەیە و لەگەڵ ئەوەشا هەندێک کەس هەیە کە وەک کوردەواری خۆمان خوێنی گرێ ناتوانێ مامەڵە لەگەڵ ئەو ڕاستە ئەوەش بابەتەیا هەیە بکا بەڵێ. ئەگەر کەسێک لە ماڵەوە بۆ نمونە خێزانێک بن دوو هاوسەرن یەکێکیان ئەو حاڵەتەی لێ توشە بێت ئەوی تریشیان حاڵەتی بەڵین خوێنگرتنی هەیە بەڵێ تەواو وەکو خۆمان ئەڵێن ڕاستە. لەم حاڵەتانەیا چۆن ڕێنمایی ئەو خێزانانە ئەکەی؟ تەبعەن هەر زەبرێکی دەرەکی بە هەر هۆکارێک بێت بەهۆی بەرکەوتنی تەنێکی نامۆوە بێ بەهۆی کەوتنە خوارەوە بێت. ئەگەری هەیە کە خوێنبەربوون دروست بێت لە هەر بەشێکی جەستەیا بێت بەهۆی بریناربوونێکەوە لە پەلەکان بێت لە سنگ بێت لە سک بێت لە سەر بێت خوێنبەربوون ئەگەری هەیە ڕووبات تەبعەن وەک باست کرد هەیە ناتوانێت تەعامول لەگەڵ ئەو حاڵەتەیا بکات و باشترە ئەگەر کەسێکی تر هەبێ ئەو کەسە ئەنجامی بات چکۆ کەسەیش کە تووشی ئەو حاڵەتە بێت و ناتوانێت تەعاملی لێ لەگەڵا بکە ئیش بەدەست خۆی نییە حاڵەتێکە زۆرجار بەهۆی ئەوەوە جۆرە حاڵ چۆنەڵی خوێن کەم ئەڕوات بۆ مێشکی جۆرە حاڵەتێکە تۆزێک بە شێوەیەکی کاتی ڕەنگە ببورێنەوە هەندێک جار ویستم بڵێم لەم هەندێک کەس هەر ئەبورێتەوە بەڵێ ئەومان بینیوە بەڵام ئەوە حاڵەتێکی ئاساییە تەبعەن حاڵەتێکی قورس نییە ئەگەر هاتوو کەسێکی تر مەوجود بێت ئەو کەسەی تر فریاگوزاریەکە ئەنجام بات ئەوە کارێکی باشە بێت. طبعا لە هەر حاڵەتێکی خوێنبەربوونە باشترین شت ئەوەیە وەکو وتمان ئەو box ەی کە لە ماڵەوە هەیە گەر هەبێ مەوجود بێت dressing پاکێک یا گۆزێکی پاکی تیا بێت بڵێن گریمان برینارەکە لەسەر دەستی کەسەکەیە ئەگەر هاتوو برینارەکە بە تەنێکی پیس تەنێکی بۆ نمونە ژەنگاویە چەقۆیەکی ژەنگاویە هەر ئامێرێکە لە دەرەوە لە هەر شوێنێکە باشترە عەینەن شت بشۆرێت بە ئاو و سابوون ئەو شوێنە بشۆرێت تاوەکو گەر پیسیەک یاخود شتێک تەنێکی نامۆی تایە لا ببرێت لە پاشانە تەنها بە پەستان خستنە سەر شوێنی بریناریەکە ئەویش لە ڕێی گۆزەکەوە پەستانێکی زۆر ئەخرێتە سەر شوێنی بریناریەکە ئەمە حاڵەتی حاڵەتی خاڵی یەکەمە لە گرنگترین خاڵیشە بۆ وەستاندنی خوێنبەربوون پەستان ئەخرێتە سەری و ئەوەستیت هەتاوەکو فەترەیەک ئەگەر هەستت کرد بۆ ماوەی چەند دەقەیەک بەردەوامی بەڵام خوێن هەر لە بەینی ئەو لەفافە یاخود لە بەینی ئەو پێچەرەوە هەر یەتە دەرەوە دەستی کەسەکە بەرزەکەیتەوە ئەو بەشە بەرزەکەیتەوە ئەمە خاڵی دووەمە لەوە. خاڵی سێیەم، پەستان ئەخرێتە سەر ئەو خوێنبەرە سەرەکییەی کە خوێن ئەهێنێ بۆ پەلەکە. بۆ نمونە ئێستا گەر لە لە دەستما بێ ئەو خوێنبەرە سەرەکییە بۆ نمونە ئەم ئەم خوێنبەرەیە کە لە دەستایە توانی زەختێ بکەیتە سەر مەچەکی کەسەکە. ئەگەر برینارەکەم لێرەیا بێ خوێنبەرێکی سەرەکی هەیە لە باڵا زەختەکەیتە سەر ئەو شوێنە ئەمە خاڵی سێیەمە. ئەگەر هاتوو بەمانەش هەر کۆنترۆڵ نەبوو هەتاو نەخۆشەکە ئەگەیەنرێتە خەستخانە شتێکمان هەیە پێی وترێت تۆرنیکا. تۆرنیکا وەکو هەر قایشێک هەر شتێک بێت لە سەروو شوێنی بریناریەکەوە بەڵێ تونگ ئەیبەستیت بەڵام گرنگترین شت چییە کە ئەیبەستیت کاتی بەستنەکە بنووسیت بۆ نمونە بڵێی من ئێستا کاتژمێر بۆ نمونە پێنج ئەگەر هەر نەشبوو بە پەڕۆیەکی پاک بە پەڕۆیەکی پاک ئەیبەستی تونگ زەختێکی تر ئەم ئەم بەستنە زەختێک ئەکاتە سەر خوێنبەرەکە و نایەڵێ خوێن بێنێت بۆ بەشەکان بۆ پەلەکانی بەشی پێشەوە و برینارێکە خوێن زیاتر بڕوا لێی. دەستەکانت خۆش بێت جا پێم خۆشە خواردنەکەی سروەخانیش تام کەیت دکتۆر بزانین چۆنە. ئەدی وتویانە گەر ساڵی جارێکیش ئەبێ بێت تۆڵەکە بخۆیت ڕاستە ئیتر ساڵی جارەکە مەبەستیان بەهاران بووە. شانسی ئێمە خۆمان ئەمڕۆ ئیتر تاقیمان کردەوە ئەمڕۆ بوو. جا با من فەرموو دکتۆر گیان تاقی کەینەوە دڵنیام کە زۆر زۆر تایبەتە. تر نانی هەورامی و تەڕە پیاز و گەرم نەبوو؟ سروەخان زۆر زۆر تایبەتە هەر تەقریبەن وەکو گەڵامێوە وەنیە؟ بەتامە زۆر بەتامە زۆر بەتامە و تەقریبەن هەر وەکو گەڵامێویشە. بەڵێ هەر وەکو گەڵامێوە بەس ئەم تامێکی تری هەیە. ڕاستە زۆر زۆر تایبەتە. زۆریش سەحیە بەڕاستی. ڕاستە. و لەبەرئەوەی لەم ئەمە هەر بە دووگیش لێمان ناوە. تر هیچ ڕۆنێکی تری تیا نییە. بۆ کەسانەش کە کیتۆکەن پێتان ئەڵێم دووبارەی کەنەوە زۆر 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 تایبەتە. بە تەڕە پیاز و دۆ و نانی کیلۆ ڕاستە. حەتمەن سروە تامێکی خان گیان خۆی هەیە. زۆر زۆر خۆشحاڵ بووم قوربانیم دەستەکانت خۆش بێت ئەزیزن نۆشی سوپاس گیانتان بۆ ئەو بێ. خوانە تایبەتەی ئەمڕۆت دکتۆر گیان سوپاس بۆ قوربانیم. بەڕێزیشت زۆر سوپاس بۆ سوپاس بۆ تەواوی ئێوەش بە زانیارییەکان هیوای بۆ هیوایان سوودمەند بوونی هەموو لایەک. بۆیان کە بینەرەکانیشمان سوودیان وەرگرتبێت سروە خان گیان بۆ دووبارە هیوایە. سوپاس بۆ تۆ قوربانیم زۆر سوپاس بۆ بەخێر ئێوە بێن. سوپاس بۆ هەموو زۆر سوپاس. بینەران و سوپاس بۆ کاک دکتۆریش کە لەم دەرفەتە قسەمان لەسەر مەعلوماتێکی باشمان وەرگرت ڕاستە دەستەکانت سوپاس خۆش بۆ بێ ئێوە ماندوو ئێوەش نەبن زەحمەتتان دووبارە کێشا ئەزیزن سوپاس دەستان بۆ خۆش ئێوە بێ سوپاس. بە یارمەتی هاوکارانم سێوی سەوزی ئەم ئێوارەیەمان پێشکەش کردن هەینیەکی خۆش بۆ هەموو لایەکتان ماڵتان راوەدان بێ و خواتان لەگەڵ.